مەرەبەیانی ئەو بۆ قاوەڵتی بەم جۆرە و لە سەرفۆڵێکی تایبەت کە پێشتر هەمادەی کردووە سەرقاڵی دروستکردنی قاوەیە. عەبد ماوەی 7 ساڵە شارەزایی هەیە لە بواری دروستکردنی قاوە. دروستکردنی قاوەش وەکو باسی دەکات کارێکی زۆر قورس نییە، تەنها چەند تەکنیکێک و ڕێگەی خۆی هەیە بۆ قاوەیەکی باش بە کەفوکوڵێکی باشەوە دروستکەی. عەبد باسی جۆرەکانی قاوە و گرنگی قاوە دەکات بەتایبەتی لە کاتی بەیانیان. ئەلە مەسەن شێفی مەتامی نەفسە خواردنی شێدەکە یەک دەردکە بخۆش یەک دەرکە بنەخۆش نا ئانە لێرە کامل ئانە شاکردم هەیە مشتری دی بکا عەبد وڵای دەچێکە جوان دەرناکە بێ دەستە کامل دەستە ئەو هەی تەقریبەن 15 هەیە زێدەتر هەن هەر بەلەدێکی وی ناهەیە هەرێک بەلەدێک تامیوی هەیە بەس ئانە دکە کە دەولای عەرەبی دە کامل دە بەرازیلی کارتینە زێدە بەرازیلین و ئەرزانترە سەرێ و وجودای باش قاوە بەیانی بخۆ پێشینان زۆر باشە زۆر تااقەتی دیەکی ژ بۆ دل باشە ینی دهێلێ یەک مرتاح بێ مشک ساف دکە یەک بەیەکی قاوەکان نیشان دەدات قاوە لە سەرەتا بەم جۆرە و ڕەنگی کەسکە پێویستە بە ئاگر ببرشێ وەکو عەبد باسی دەکا ئەگە بە ئارامی بۆ ماوەی 15 خولەکبی برژێنی دەبێتە قاوەی خەلیجی کە تامەکەی شیرینە ئەگەر زیاتر ببرژێ کە مێتاڵ دەبێت و پێی دەڵێن قاوەی تورکی بەڵام قورسترین جۆری قاوە قاوەی عەرەبیە کە بە یەکجاری دانەکانی قاوە دەسووتێ و بەم جۆرەیە و زۆریش تاڵە دوای برژاندن لە ڕێگەی ئامریکی تایبەت دەیهاڕن و بەکاردێ بۆ خواردن عەبد دەڵێ کارەکەی زۆر خۆش دەوێت دەبێ هەر تاکێکیش پشت بەخۆی ببەستێ و مەرجە بەردەوام بێ بۆ سەرکەوتنی مەسەل ژ بۆ دوکان ئەوش بۆ یەک ئیشی خۆ بکە کارێت زۆر شتا بکە یەک بەس تەفکیری وانە پشکی مەحدود یانێت خوازن بکەن وەک بژێ مەسەل ئێم دوکانێک گشتکە بوو مگەورەکە من دەک فرعەکەن یعنی هەر کەس کارە تشکی بکردە و حکوومەت کاملن وەزیفە ژوار بین لازم ئەو بخوا وەزیفا کەش خوارچێ بکەن بۆ خۆچێ بکەن نو چەند غەری بلورانە یعنی کەم دنیا کامل ورە بەنگلا دەشت لەورە هەندی لەورە دنیا گشتێک لەورە علاقی حکوومەت دەژێتنن ئەو مەفرود ئیش بکەن عەبد تەمەنی 32 ساڵە و خەڵکی ڕۆژاوای کوردستانە 10 ساڵ پێش لە وڵاتی لوبنان لە کەرتی بازرگانی تووشی شکست دەبێت و دێتە باشووری کوردستان هەکو باسی دەکات سەرەتای کارەکەی لە سوچێکی بچووکی ناو بازار بووە پاشان هێدی هێدی بەردەوام بووە ساڵی یەکەم هیچ خێرێکی نەبووە بەڵام دوای بەردەوام بوون و پێداگری لە سەرکارەکەی لە ماوەی 7 ساڵ توانیوێتی جیالەوەی خۆی سەرکەوتن بەدەست بێنێ و چەند دوکانی تریش لە ناو هەولێر بکاتەوە 25 کەسی شاوکاری دەکەن و هەلیکاری بۆ ڕەخساندن. هێرومەولودی کوردستان 24 هەولێرم.